بەیانیتان باش. ئەمڕۆ چەند ڕاهێنانێکمان ئامادە کردووە بۆ ناوچەی کەمەر چەند ڕاهێنانێکە ئەنجامی ئەدەین لە ئێستایا لەگەڵ ئەم دوو هاوکارەما فەرموو با دەست پێ بکەین بەم شێوەیە دەتوانین چوار سێت بکەین هەر سێتێکیشی پ بۆ 20 تکرار بێ زۆر زۆر باشە ئەتوانین بە شێوەیەکی ئاسانی هەیە لە ماڵەوە ئەوانی کە ناتوان بێنە هۆڵە وەرزشیەکانەوە ئەتوانن ئەم ڕاهێنانە لە ماڵەوە ئەنجام بەن فەرموو بە شێوەیەک پەستان ئەخەینە سەر ئەم ماسولکەیە تا دەست کەمەرمان بە هیچ شێوێ هیچ شێوازێک ناجوڵێنین بەڵام شێوەیەزیکی خواربوونەوە دروستە بێ لێرەیە ئەمیش بەم شێوەیە دەستەکانمان تا نزیک ئەژنۆکان بەم شێوەیە کە پەستان ئەخەینە سەر ئەم ماسولکانە زۆر باشە شێوازی دووەممان شێوازێکە بە dumbbells یان ئەتوانن بە دەبەیەکی ئاو لە ماڵەوە ئەم ئەنجامی بدەن بەم شێوازەیەش هەر بۆ ناوچەی کەمەرە کە ئەتوان هەر تەنها یاریەک نەبێ چەند یاریەک ئەنجام بەن لە ماڵەوانێ بەم شێوازە مامۆستا گیان با دەست پێ بکەین ئەمیش کەمەرت بە هیچ شێوازێک ناجوڵێنی بەڵام جوڵەکە لە ڕێی دەستەوەیە بەم شێوە ئەمیش بە هەمان شێوە پەستان ئەخاتە سەر ئەم ماسولکانەی لاتەنیشتەکە زۆر بە شێنەی و بە هێواشی. زۆر باشە ڕاهێنانی سێیەممان ئەمیش بە هەمان شێوە هەر بۆ لاتەنیشتەکانە بەم شێوەیە کە لەسەر ئەژنۆ بەڵام قاچی ڕاستمان یەکەم بە دڵی خۆ دەتوانین یان قاچی چەپت دابنێ یان قاچی ڕاست سەرەتا لە کامیانەوە دەست پێکەی لەویانە خۆت ئازادی بەڵام بەم شێوەیە ئەمنیش ئەم تەمارینە ئەنجام ئەدەین فەرموو بەم شێوەیە ئەتوانن ئەنجامی بەین ئەمیش بە هەمان شێوە پەستان ئەخەینە سەر ئەو ماسولکانە ماسولکەکانی لاتەنیشت. تکراری ئەمەش چۆن حساب ئەکرێت ئەم تکرارانە مەسەلەن ئەتوانین ئێسا بڵێین بەم شێوازە جارێک بۆ لای ڕاست جارێک بۆ لای چەپ بە یەک تکرار ئەتوانی ئەژماری بکەی یان حسابی بکەیت. دوای ئەوە قاچەکان ئەگۆڕیت بۆ ئەوەی تەنها ئەم ماسولکەی ئێرە نەجوڵێت ئەم ماسولکەی ئەم لاتەنیشتەش یانی لای ڕاست بێ یان لای چەپ بێ هەردووکی بە تەوازن بجوڵێنین بتوانین ڕاهێنانەکە بە شێوازێکی زۆر زۆر باش ئەنجامی بدەین. زۆر باشە ڕاهێنانی چوارەممان ئەم ڕاهێنانەیە پێنجەم ڕاهێنانی پێنجەممان ئەم ڕاهێنانەیە ببورن لێم تێکچوو ئەم ڕاهێنانەیە کە بە شێوەیەک هەردوو دەستەکان بخەینە پشتی سەرمانەوانێ بەم شێوەیە ئەنجامی ئەدەین فەرموو مامۆستا گیان. ئەمیش تا ڕادەیەک ئەم بەشە ئەم بەشەی سەر و کەمەر ئەجوڵێنێ چونکە پەستانی ئەخرێتە سەر لەلایەن دەستەکان و قاچەکانەوە ئەنێ بەم شێوەیە زۆر باش زۆر زۆر باش ئینجا شێوازی مەسەسە بەلای ڕاستکردمە ئەتوانین بەلای چەپیش بیکەیت زۆر باش. زۆر خۆشمان ناچەمێنینەوە بۆی ئەو پەستانە نەکەوێتە سەر پشتمان کە بێتە هۆکاری ئەوەی کە تووشی پێکانێک بین لە چەند ڕاهێنانێکە تر ڕاهێنانە هەوایەکان بێ بەم شێوەیە فەرموو ڕاهێنان ئەم بەم شێوەیەش بەم شێوەیەش هاتینە کۆتایی ئەم بڕگەیە بە هیوای ئەوەی سوودی لێ ببینن لەشتان ساغ و تەندروست بن.